سڵاوتان لێبێ هاوڕێیان، خۆشحاڵم کە دووبارە لە ڤیدیۆیەکی نوێدا گەڕامەوە لای ئێوەی ئازیز و خۆشەویست. لەم چەند ڕۆژانەدا شتێکی سەیر بڵاو بۆتەوە و لە هەمان کاتیشدا شتێکی کۆمیدییە. لەوانەیە لەم چەند ڕۆژەدا کاتێک تەماشای سۆشیال میدیاکانت کردبێ پارچە ڤیدیۆیەک کەوتبێتە بەرچاوت کە کۆمەڵە کەسانێکی ئەفریقین بە دڵخۆشیەوە مردوویەکیان لەسەر شانیان هەڵگرتووە و هەروەها بە هەڵپەڕکێوە دەیگوازنەوە و بە زۆری ڤیدیۆی ئەم گروپی مردوو هەڵگرانە لەگەڵ ئەو ڤیدیۆیانەدا دەلکێنرێت کاتێک مرۆڤەکان کاری گەمژانە و مەترسیدار ئەنجام دەدەن، کاتێک دەبێتە هۆی ئازار گەیاندنێکی زۆر بە جەستەی خۆیان یاخود هەندێ جاریش دەبێتە هۆی مردنیان. یاسای ڤیدیۆکان بە هەمان شێوازە. لە سەرەتای ڤیدیۆکەدا میوزکێک دەبیسین کەوا پیشانمانی دەدا هەرمانە لە ئێستادا شتێکی ناخۆش ڕوودەدا و ئەو شتەشی لە ڤیدیۆکەدا ڕوودەدا شتێکی دڵخۆشکەر نییە و کاتێک شتە ناخۆشەکە ڕوودەدا لە دەرئەنجامدا لە کۆتایی هەموو ئەو جۆرە ڤیدیۆیانەدا ئەم پیاوە ئەفریقیانە نیشان دەدا کە بە دارە مەیتەکەوە دانس و هەڵپەڕکێ دەکەن، ئەو کەسانەی کە تەماشای ڤیدۆکە دەکەن دوو پرسیار بە مێشکیاندا دێ، یەکەم شت ئەو پیاوانە کێن؟ دووەمیش بۆچی بە دارە مەیتەکەوە دانس و هەڵپەڕکێ دەکەن؟ وەڵامەکەش بەم شێوازەیە، ئەم پیاوانە گروپێکن لە وڵاتی غانا کە دەکەوێتە کیشوەری ئەفریقیا و ئەو گروپە تایبەتە بە هەڵگرتنی مردووەکان بە دانس و هەڵپەڕکێوە، لەوانەیە ئەمە بەلاتەوە سەیر بێ چۆن مردووەکە بە دارە مەیتەکەوە بەم شێوازە هەڵدەگرن، چونکە مرۆڤ لە کاتی لەدەستدانی کەسە ئازیزەکانیدا چۆن بەم شێوازە دڵخۆش دەبێ؟ لە مەکسیک بەشێک لە هاوڵاتیەکان بە کەمان و میوزکی ناخهەژێنەوە ماڵئاوای لە کەسە ئازیزەکانیان دەکەن، بەڵام خێزانەکانی غانا لەگەڵ ئەم گروپی هەڵپەڕکێیە ڕاهاتوونە و دەیانەوێ پێش ئەوەی ماڵئاوایی لە کەسە ئازیزەکانیان بکەن کۆتا ئاهەنگی ژیانیانیان پێشکەش بکەن و ئاهەنگەکەش بریتیە لە بانگهێشتکردنی کەسە نزیکەکانیان لەگەڵ ئەو گروپی مردووهەڵگرە کە ناوی ئەم گروپە بریتیە لە Dancing Pole Bearers و بە زمانی کوردی واتە گروپی هەڵگری دارە مەیتەکان بە دانس و هەڵپەڕکێوە و بەشێکی گرینگن لە بەڕێوبردنی ئاهەنگەکە و خەڵکی ئەفریقیا بۆ دوو هۆکار بانگیان دەکەن ئەویش گریان و پێکەنینە و هەمیشە ئەم ڕستەیە دووبارە دەکەنەوە بەڵێ ئازار ببینە بەڵام خۆشیشی لەگەڵدا ببینە و ئەگەر بەراوردی بکەین لەگەڵ مەڕاسیمی خۆرئاوایەکاندا دەبینین گریان و دڵتەنگییەکی زۆری تێدایە، بەڵام دەبینین مەڕاسیمی گواستنەوەی مردووەکان لە ئەفریقیادا شتێکی زۆر سەیرە و خەریکە هەروەکو ئاهەنگێکی ڕاستەقینەی لێ دێ، چونکە کەسانێکی زۆر بانگێشت دەکەن و لەویانەدا ئەگەر کەسانێک بانگێشتیش نەکرابن دەتوانن بەشداری لە ئاهەنگەکەدا بکەن چونکە ئاهەنگێکی گرینگە بەلایانەوە و هەرچەندێک ژمارەی بەشداربووی ئاهەنگەکە زیاتر بێ و ماوەی ئاهەنگەکە درێژتریش بێ ئەوەندە زیاتر کەسە مردووەکان لەلا ئازیز دەبێ و ئەمە شتێکی گرنگە لەو کۆمەڵگایەدا. لە مانگی یەکی ساڵی 2015 کەناڵێک بە ناوی Traveling Sister ڤیدۆیەکی لەم شێوازەی بڵاو کردەوە کە 4 ملیۆن بینەری بەدەست هێنا کە لە ڤیدۆکەدا ئەم گروپە دەبینین خەریکی هەڵگرتنی دارە مەیتەکەن بە دانس و هەڵپەڕکێوە و لە ساڵی 2017 کەناڵی BBC ڕاپۆرتێکی لەسەر ئەم گروپە ئامادە کرد و دەربارەی ئەم بابەتە و زۆربەی دیمەنەکانی ڕاپۆرتەکە لە ڤیدۆ کۆمیدیەکانی سۆشیال میدیاکاندا بەکارهێنراوە و سەرۆکی ئەم گروپە دەربارەی ئەم بابەتە گوتیەتی بەڕاستی ئەمە بێڕێزیە بەرامبەر ئێمە ئەنجام دەدرێ چونکە ئەم کارانەی ئێمە ئەنجامی دەدەین تەنها بەرز ڕاگرتنی کەسە مردوەکەیە و مەڕاسیمی هەڵگرتنی دارە مەیتەکە شتێکی زۆر گرینگە بەلای خەڵکی غاناوە. هەرچەندە هەژاری بە خەڵکی غاناوە دیارە بەڵام ئەوان هەتا سنووری 3500 دۆلار دەدەن بەو گروپانە، ئەویش تەنها بۆ ئەوەی ئاهەنگێکی گەورە بۆ کەسە ئازیزەکانیان ڕێکبخەن، ئەمەش مانای ئەوە دەگەیەنێ کە ئەم گروپی مردوو هەڵگرانە پارەیەکی ئێجگار زۆر بەدەست دەهێنن و سەرۆکی گروپەکەش دەڵێ بە هەزاران کەس بەشداری لەم ئاهەنگەدا دەکەن، کە بەشێکی ئەم ئاهەنگانە بە ڕۆژ درێژە دەکێشێ. و هەروەها هەندێک لە ئەندامەکانی ئەم گروپە دەڵێن باوکی ئێمە کاتێک لە ژیاندا بووە زۆر حەزی لە دانس و هەڵپەڕکێ بووە، قەیسێکە با ئەو کاتەشی دەمرێ دووبارە هەندێک هەڵپەڕێ و بەم شێوازە پارەیەکی زۆر باش لە ئاهەنگەکاندا بەدەست دەهێنن و هەروەها کەسانێکی زۆریش بۆ مەڕاسیمەکان بانگیان دەکەن و بە جۆرێک زۆرە هەندێک کات بە خاوەنی مردووەکان دەڵێن کاتمان نییە بەشداری لە ئاهەنگەکانتان بکەین و مەڕاسیمی هەڵگرتنی دارەمەیتی مردووەکە زۆر لەوە زیاترە کە تەنها دانس و هەڵپەڕکێ کردن بێ بەڵکو چەند شتێکی تریشە بۆ نمونە دارەمەیتەکە بە جوانترین شێواز بۆیاخ دەکەن و دەیڕازێننەوە و هەندێکشیان بە ئاڵتون دایدەپۆشن هەروەها لەسەر دارەمەیتەکە چەند ڕووپۆشێک دادەنرێ کە بۆ ناساندنی کەسە مردووەکەیە، بۆ نمونە ئەگەر ئەو کەسە خاوەن پیشەیەک بێ ئەوا ئەو کەرەستانە دادەنرێ کە پێناسەی پیشەی کەسە مردووەکە دەکا، هەروەها لەگەڵ چەند کەرەستەیەکی خێزانی و ئاینی، هەروەها وێنەی یادگاریەکانی کەسە مردووەکە و زۆری تریش. وە کاتێک کەسە مردووەکە دەخەنە نێو گۆڕەکەیەوە لە دوای ئەوەش ئاهەنگەکە هەر بەردەوام دەبێ و چەندین مێزی پڕ لە خواردن دەڕازێننەوە. هەروەها چەندین گروپی میوزک و هەڵپەڕکێ بانگهێشت دەکەن بۆ ئەوەی ئاهەنگەکە خۆشتر بکەن و ئەندامانی گروپی دارەمەیت هەڵگرەکە دەڵێن ئەگەر ژیان ئاهەنگێکی گەورە بێ ئەوا پێویستە کاتی مردنەکەش هەر بەو شێوازە بێ و ئێستاش چاک دەزانم کە فکر لەوە دەکەیتەوە تۆش بچی ئەم کارە ئەنجام بدەی چونکە پارەیەکی باشی لێ بەدەست دەهێنی، بەڵام ئەمە کارێکی ئاسان نییە چونکە هەندێک جار هەڵە دەکەن و دارەمەیتەکە لەسەر شانتان بەرەوە دەبێ و ئەمە شتێکی زۆر ناشرین دەبێ و ئەگەری هەیە کەسانی خاوەن مردووەکە سزایەکی باشیشتان بدەن. ئێوەش ڕاتان چیە لەسەر ئەم گروپ و ئەم کلتورە؟ دەتوانن ڕای خۆتانمان لە کۆمێنتی ئەم ڤیدیۆیەدا بۆ بنووسن و زۆر زۆر سوپاستان دەکەم کە تا ئێستا بینەری ڤیدیۆکەم بوون. ئەگەر ڤیدیۆکەمتان بە دڵ بوو ئەوا هەر ئێستا ڵایکی ئەم ڤیدیۆیەم بۆ بکەن و هەروەها share یشی بکەن لەگەڵ هاوڕێکانتاندا و لە بیرشتان نەچێ ئەگەر ئەتانەوێ هەمیشە بابەتی ناوازە لە کەناڵەکەم ببینن ئەوا هەر ئێستا subscribe ی کەناڵەکەم بکەن و هەروەها زەنگۆڵی تەنیشتی subscribe ەکەش چالاک بکەن بۆ ئەوەی بابەتەکانتان بە ئاگادارکردنەوە پێ بگا و لە بیرشتان نەچێ هەر ڕەخنەیەک یاخود پێشنیارێک یاخود بیرۆکەی ڤیدۆیەکت بۆمان هەیە ئەوا هەموویمان لە کۆمێنتی ئەم ڤیدۆیەدا بۆ بنووسە و ان شاء اللە بە زووترین کات وڵامتان دەدەمەوە و دووبارە سوپاستان دەکەم بۆ تەماشاکردنی ڤیدۆکەم تا ڤیدۆیەکی تر و تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خوا بن.